کابینەی نوێمی حکومەتی هەرێم لە ڕێگای پەنابردن بۆ کەمکردنەوەی خەرجەکان و پێداچوونەوە بە موچەی فەرمانبەراندا یەکەمین هەنگاوی یاسای چاکسازی لە مانگەوە جێبەجێ دەکات بەبێ ئەوەی هیچ ڕابگەیەنێ لەسەر شەفافیت لە داهات و دۆسیەی نەوت بە پێیوتی شارەزانی داراییش هەر پرۆسەیەکی چاکسازی کە بیەوێت گەندەڵی بنەبڕ بکا دەبێت لە داهات و خەرجیەکانەوە بە یەکەوە دەست پێ بکات. ئەڵین چاکسازی لە پێناوی چیایە؟ چاکسازی لە پێناوی ئەوایە کە هەستەکەین گەندەڵی هەیە و ئابووری تووشی شلۆقی بووە و بۆی ئابووری لەو سستی و لەو شلوقی ڕزگارکەین پێویستە ئێمە چاکسازی لە هەموو لە چیا بکەین لە دوو هەردوو جەمسەرا بکەین بریتە لە داهات و لە خەرجی کە چاکسازی تەنها لە خەرجیە کە بریتی بێت لە بڕینی قوتی فەرمانبەرانی خوار فەرمانبەران و کە ئەوانەی ژیانێکی ئاسایی ئەژین ئەمە خۆی لەخوایە چاکسازیەکی بڵین کەم ئەندام ئابێت پێشتە چاکسازی لە هەموو بوارەکانم بکەن. ئەوەی من تێبینییە کەم ئەم چاکسازیە زیاتر لە خەرجیەکانە. لە باسی ئەواکرێت دووموچە و سێموچە و ئەمە فەرمانبەری بندیوارە و موچە باڵا و موچەی تایبەت و ئەمانە باسەکرێ. بەڵام چاکسازی ئەبێ لە داهاتی شابێ. داهات ئەبێ ڕوون بێ، ئێمە ساڵانێکە لە 2015ەوە باسی سنووکی داهاتە نەوتیەکانە کرێ کە ئەبێ جێبەجێ بکرێ بووی داهاتی نەوت هەموو بێتە ئەوێ نەک لای وزارەتی سامانە سروشتیەکان و دوایی نازانین چۆن ئەو داهاتەیە بەشێکی درێتە وزارەتی دارایی ئای ئەوەی تری بۆ چوو ئەڕوا ئەبێ ئەمانە یەکجار بڵین کۆی داهاتەکە بێتە ئەو سنووقەوە لەوێەوە ئیتر بۆ بوو جێی گشتی بەکاردێ نازان بۆ ئەمە بۆ خزمەت گوزاریە ئەمە بۆ بەرهێنانە بۆچی بەکاردێ ئەوسا بەڵام دیار نییە بەداخەوە. هەرێمی کوردستان کە چەند ساڵێکە بەدەست قەیرانی داراییەوە دەناڵێنێت دەیەوێت لە ڕێگای یاسای چاکسازیەوە دۆخی دارایی خۆی باش بکات، بەڵام بە بێبوونی شەفافیت لە دۆسیەی نەوت و داهاتی خاڵە سنووریەکان ئاستەمە بگاتە ئەو ئامانجا، چونکە ئەو دووبارە گومانێکی زۆری لەسەرە و پێویستە ئەو گومانانە بڕەوێنرێتەوە. گەندەڵی تەنها لە خەرجیە ناکرێت. ئەبێ گەندەڵەکە پێشە مشیەگرتۆ داهاتی نەبێت داهاتی باشە نەبێت ناتوانانی گەندەڵی بکەیت لە خەرجیە لەبەر و هەردووکی پێیوەستە بە یەکەوانێ بێت لە هەردووکیا دەست پێ بکەیت بە تایبەتی ئەبێ لە داهاتە سەرچاوی داهاتەکان ڕۆشن بکرێت. ئەگەر تۆ سەرچاوی داهاتەکان ڕۆشن نەکرێت و نەیرێتە سەر دەستلیژنەی تایبەت و مختاز یاخود بیرێتە دەست پەرلەمان کە ئەوە داهاتەکەیەتی تۆ لەم حاڵەتەیە هەر بە تەنها خەرجی ئێنی یەک خەرجەکان کەمەکەیت و خەرجەکانیش کەمکردنەوەی خەرجەکانی شەخەیتە سەرشانی موشە خۆران ئەمەش خۆی لەخۆیە بەڕاستی چاکسازیەکی کەمەندان دەرەچێت. ساڵە ئێمە بودجێی گشتیمان نییە. ئەمە یەکێکە لە لەوانەی کە ڕێگا ئەدا بە ناشەفافی داهات. یاخود تۆ زۆر گومان بکەی لە داهات. اینجا ئەمە ئەبێت چاکسازی بکرێت لە داهاتە و چاکسازی بکرێت لە خەرجیەکانە. داهاتمان ناڕوونا نازانین چەندێک هی بڵین دەروازە سنووریەکانە چەنێ هی باجە داهاتی ناوخۆ بەگشتی ئەمجاهی نەوت هەمووی ئەگەر مانگانە یاخود ساڵانە ئێمە بودجە ڕێخرێ و هەمووی بێتەوە ئەگەر ئەو سنووقەش جێبەجێ بکرێ و لەژێر سەرپەرشتی پەرلەمانە بێ ئەوسا داهات ڕوونەبێ و خەرجیش کە ئەگەر ژمێرەی کۆتاییمان هەبێ ئەویش ڕوونەبێ. پاش مشتومڕێکی زۆر لە نێوان لایەنە سیاسیەکان و ئەندامانی هەردوو خولی ڕابردو و ئێستای پارلەمانی کوردستان سەر ئەنجام یاسای چاکسازی پەسەند کرا و لەم مانگەوە دەچێتە بواری جێبەجێکردنەوە. زۆرترین بەشی یاساکەش ئەوەی تاکو ئێستا ئاشکرا کراوە خەرجیەکانی هەرێمە بەبێ ئەوەی تیشکی ڕوون بخرێتە سەر داهاتی نەوت و خاڵە سنووریەکان و باج. عومەر کەریم گەلی کوردستان، سلێمانی.